ئەڵێ ئێ بابە عەلمانیەت کوفر نییە ئیلحاد نییە ئەوە هەموو ئەوروپا بیخوێنەوە کێ لەسەر ئاینە گیرە لە ئەوروپا بەعکسەوە خەڵک لە ئاین و مەزهەب سڵەکاتەوە ئێستا لە ئەوروپا کەس لەسەر ئاین و مەزهەب لە ئەوروپا ناگیرێ ئەو پەڕی دەوڵەتی عەلمانین و ئەو پەڕی دەوڵەتی دیموکراسی ئەنجاڵە با ئەقڵیەتی داخستنی دەرگاکانی دیالۆگ ئەقڵیەتی شمشێر هەڵکێشان ئەقڵیەتی خۆکوژی، ئەقڵیەتی مزگەوت پڕکردن لە هەژموونی دواکەوتن، ئەمانە لابەین. مامۆستا منەوەرەکانمان، پێشکەوتووەکانمان، ئەوانەی خزمەتی زۆری گەورەیان کردووە لە ئەدەبا، لە ئەقڵیشا، لە ئارامی کۆمەڵایەتییا، لە ئاستی کۆمەڵایەتی، لە ئاشتی کۆمەڵایەتییا، با ئەمانە بێن لەگەڵ هەموو ئەو نووسەرانەی کە باوەڕیان بە مەدەنی، کە باوەڕیان بە ڕۆشنگەری هەیە، بە ئارام ئارام موناقەشە بکەین. بۆ ئەوەی خانەکانی یەکتر بدۆزینەوە، ئەوان لە خانەی خۆیان و ئێمەش لە خانەی خۆمان، ئەمە ڕێگایەکی دروستە، هەر ئەبێ وای لێ بێ. ئێ بابە عەلمانیەت کفر نیە ئیلحاد نیە ئەوە هەموو ئەوروپا بیخوێننەوە کێ لەسەر ئاین ئەگیرێ لە ئەورپا بەعەکسەوە خەڵک لە ئاین و لە مەزەب ئێستەش سڵ ئەکاتەوە لە ئەورپا کەس لەسەر ئاین و مەزەب لە ئەورپا ناگیرێ ئەو پەڕی دەوڵەتی عەلمانین و ئەو پەڵی دەوڵەتی دیموکراسین. با عەقڵیەتی داخستنی دەرگاکانی دیالۆگ، عەقڵیەتی شمشێر هەڵکێشان، عەقڵیەتی خۆکوژی، عەقڵیەتی مزگەوت پرکردن لە هەژموونی دواکەوتن، ئەمانە لابەین، مامۆستا منەورەکانمان، پێشکەوتوەکانمان، ئەوانەی خزمەتی زۆری گەورەیان کردوە لە ئەدەبا، لە عەقڵیشا، لە ئارامی کۆمەڵایەتییا، لە ئاشتی کۆمەڵایەتییا، با ئەمانە بێن لەگەڵ هەموو ئەو نووسەرانەی کە باوەڕیان بە مەدەنی، باوەڕیان بە ڕۆشنگەری هەیە، بە ئارام ئارام مناقشە بکەین بۆ ئەوەی خانەکانی یەکتر بدۆزینەوە، ئەوان لە خانەی خۆیان و ئێمەش لە خانەی خۆمان. ئەمە ڕێگایەکی دروستە. وەر ئەبێ وای لێ بێت. ئێ فەرموو خۆ مەلا سامانتان لە خزمەتایە دەیان مەلای تریشتان لە خزمەتایە و بەو ئاوازە هەڵەپەڕن کە ئێوە ئەتانەوێ. ئێ ئەی بۆ دەرەقەت نایەن؟ هەر مەلایەک توخنی ئێوە کەوت گەڕ و گولە بێ لەبەر چاو میللەتەکە. هەر مەلایەک لە ئیتیحاد العلمای پارتی و یەکێتی بێ گەنجی مسوڵمانی خواناس لە دوایەوە نوێژ ناکە. ئیلا مەگەر خۆی باوەڕی وابێ ئەشێ ئیسقات الفەرزەکە بکەم یانی ئەشێ نوێژەکەی لە دوا ببێ جائزە جائز نییە چونکە ئەوە فەتوایەک لەسەرەوە هەیە کە نوێژی خۆ دەکەیت و حەقت لەسەر عەقیدەی ئەوە نییە ئەگینا ئەگەر زانی نوێژی لە دواوە ناکە هەر مەلایەک توخنی ئێوە بکات و سووکە بێ توخنی پارتی و یەکێتی و جا چ جای دابڕان دابڕان وەکو دژە تیرۆر وایە هەر دژ بە ئیسلام و هیچی تر.